میواندارێتی بەڕێزێکمان کردووە کە تەنیا کەسێک بووە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا بەشداری کردووە لە پڕۆگرامی ئاشتی و دیالۆگ کە ئەم پڕۆگرامە لە ئەڵمانیا بەڕێوە چووە بە هەمان شێوە کە بە ناوەکەشیەوە دیارە باسی کۆمەڵێک هەوڵ ئەکات بۆ ئەوەی کە لە ڕێگەی دیالۆگ و هەنگاوەکانی دیکەوە بکرێت لە جیهانا ئاشتی لە نێو تاکەکانا بەرقەرار بکرێت. جا بۆی کە زیاتر لەسەر ئەم پڕۆگرامە زانیاری وەربگرین، لەسەر ئەوەی کە چی فێری ئەمان کراوە، ئەوان چیان بۆ وتن، واتە میوانەکەی ئێمە چی بووە بۆ وتن لەوێ و بۆ پێشکەش کردن، ئەڕۆینە لای خودی میوانە ئازیزەکەمان بەڕێز محەمەد عەبدولعەزیز کە بەڕێزیان سەرۆکی ڕێکخراوی دیالۆگ و کەلتوورن. بەخێر بێی کاک کاک محەمەد. محەمەد سڵاوی لێ بێ، زۆر بەخێر بێی. سڵاوت لێ بێ، بەخێر بێیت. زۆر سوپاستان ئەکەم، زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە. بەخێربێی. هەر با بڕۆینە لای پڕۆگرامەکە و باسی ئەوەمان بۆ بکرێ ئەم پڕۆگرامە کە لە ئەڵمانیا پێشکەش کرا و کۆمەڵێک کەس لەوێ بانگهێشت کرابوون زیاتر چی لە خۆ ئەگرت ئێوە لەوێ فێری چی کران؟ هەڵبەتە ئەم چالاکیانە زنجیرە چالاکیەک بوو پێکهاتبوو لە زنجیرەیەک سیمینار و وۆرشۆپ و هەروەها چەند پانێڵ و کۆنفرانسێک لە وڵاتی ئەڵمانیا لە چەند شوێنێکی جیاواز بەڕێوەچوو لە شاری فرانکفۆرت و هانۆڤەر و چەند شارێکی دیکە لەلایەن فراسیۆنی دامەزراوەی دیالۆکی ئەڵمانی کە حکومەتی ئەڵمانی خۆی پاڵپشتی ئەکات بەڕێوەچوو بە بەشداری 70 وڵات ئێمە بە نوێنەرایەتی ڕۆژهەڵاتی ناوەڕاست و هەروەها وەکو تاکە کوردێک لەوێ بە خۆشحاڵیەوە بەشدار بووین زیاتر فۆکەسیان لەسەر ئەوە بوو کە ئەو کەسانی کە بەشدارە بن لەم جۆرە چالاکیانە پێویستە کە کۆمەڵە کەسانێک بن زیاتر لە بواری دیالۆگ و لێکتێگەیشتن ئیشیان کردووە دوور بێ لە بابەتی debate دوور بێت لە بابەتی مۆنۆلۆگ زیاتر هەوڵ هەوڵێک هەبێ بۆ کارکردن بۆ بابەتی دیالۆگ تەقریبەن لە ماوەی پێنج ڕۆژ پێنج ڕۆژی خایان بە بەردەوامی سیمنار و وۆرکشۆپەکان دوای ئەوە پێنج ڕۆژی دیکە لە پانێڵ و کۆنفرانس و شتی دیکە پێکهاتبوو ڕۆژانە لە سەعات هەشتی بەیانیەوە دەستی پێکرد هەتاوەکو شەشی ئێوارە لە شەشی ئێوارەشەوە هەتاوەکو دەی شەو فەقەرێکی کەمان هەبوو بەیانیان لە شەشی ئێوارە لە هەشتی بەیانیەوە هەتاوەکو شەشی ئێوارە ئەو شتانەی کە فێری ئەبووین ئەهاتین لە شەشی ئێوارەوە هەتاوەکو دەی شەو دابەشیان ئەکردین بۆ نموونە بەسەر چەند زۆنێکی جیاواز ئەو کەسانی کە تازە دەستیان کردوە بە کاری ڕێکخراوەیی یا کاری ڕێکخراوەیی ئەکەن بۆی experience ێکی زیاتر وەربگرن ئەهاتن لە ڕێی ئێمەوە کە ئێمە تێهەڵکێشمان ئەکرد لە ڕێی ئەو experience ەی کە خۆمان هەمانە لە وڵاتەکانی خۆمانەوە لەگەڵ خۆمانە هێناومانن هەموو جارێک دوو کەس سێ کەس لە چەند وڵاتێکی جیاوازەوە تێ تێکەڵیان ئەکرد ئەهاتن ئەو experience ەی کە خۆیان هەیانە ئەیانگەیاندە ئەو کەسانە. بەڵێ کاک محەمەد گرنگی ئەم چالاکیانە چییە؟ بەڵێ. ئەگەر بۆمان باس کەی. لە ڕاستیا بۆی گرنگی ئەم چالاکیانە لای ئێمە ڕوون بێت، پێویستەکە بگەڕێینەوە بۆ مێژوویەک 20 ساڵ پێش ئێستا. 20 ساڵ پێش ئێستا تەقریبەن شۆڕشی تەکنۆلۆژیا دەستی پێکرد. ئێستا ئەتوانین بڵێین جیاوازی ئێمە لەگەڵ 20 ساڵ پێش ئێستایە لەوایە کە هەر یەک لە ئێمەوە لە شوێنی خۆمان بە شێوازێکی visual ی ئەتوانین بگەینە هەر شوێنێکی جیهان کە بمانەوێ لە ڕێی تەلەفونەکانمانەوە ئەتوانین پەیوەندی بکەین بە هەر کەسێک لە هەر شوێنێکی جیاواز بمانەوێ بۆ نمونە من لەوێ کەسێکم ناسی لە ئوسترالیا بوو لەو ڕۆژەی کە هاتوومەتەوە تاوەکو ئێستا یەک دوو جار پەیوەندیمان کردووە ئەمە پێوترێ شۆڕشێکی تەکنەلۆجی و لە ڕووی ئینتەرنێتەوە هەر شوێنێکی جیهان بمەوێت لە ئێستای ئەتوانم search ی بۆ بکەم بیبینم بۆ نموونە ئەگەر لەگەڵ عایلەکەی خۆما بمەوێ لە هاوین گەشتێک بکەم بۆ دەرەوەی وڵات لە سەرەتایە ئەو ئوتێلە، ژوورەکان، ئەو شوێنانەی کە ئەو شوێنانەی بۆیەتی، دەور و بەر، ئایا ئەو خواردنانەی ئەتەوێت چی لێیە چی لێ نییە، حەتا تامی دەمی وەکو تامی دەمی ئێمە وایە یا وا نییە، ئەمە پێ وترێ شۆڕشێکی تەکنەلۆجی. ئەوەی کە ئێستا کاری بۆ ئەکرێ ئەیانەوێت هەموو کەسێک بە شێوازێکی physically بە بێ ئەوەی هیچ سانسۆرێک هەبێ لە بەردەمی، سانسۆری فیزە، سانسۆری پاسپۆرت، هیچ سانسۆرێک هەبێ ئەم کەسە بیەوێت لە وڵاتێکەوە بۆ وڵاتی کە بتوانێ گەشتەکانی ئەنجام با. بۆی ئەمە ئەنجام بدرێت ڕاستیەکەی پێویستەکە ئەم جۆرە چالاکیانە لە سەرانسەری جیهانا کە خۆیان وڵاتانی ڕۆژهەڵاتی ناوڕاست و و هەروەها ئەو وڵاتە ئەفریقیانە هەندێک لە وڵاتە ئەفریقیەکان بە دڵنیایەوە هەموو وڵاتە ئەفریقیەکان نا چونکە هەندێک وڵاتی ئەفریقیە زۆر پێشکەوتە بە تایبەت بۆ نمونە بڵێین ئەفریقای باشوور کە یەکێک لە پێشکەوتووترین وڵاتانی جیهان ئەم وڵاتانە بە جیهانی سێیەم ناوزەند دەکرێت جیهانی سێیەم چییە بۆ نمونە خۆیان جیهانی یەکەمن. جیهانی دووەم جیهانێکە کە بوونی نییە، لە بەینی ئێمە و ئەوانە space ێک هەیە کە پێوترێت جیهانی سێیەم، بەداخەوە space ێکە کە جیهانی دووەم بوونی نییە، بەڵام ئێمە سێین ئەوان یەکن. ئەیانەوێت ئەم space ە کەم کەنەوە، ئەویش بۆچی؟ بۆ ئەوەی کۆمەڵگای نیودەوڵەتی هەوڵ بتوانێت هەموو کەسێک بە بێ فیزە، بە بێ پاسپۆرت گەشتەکانی خۆی ئەنجام با لە شوێنێکەوە بۆ شوێنی کە پێویستی بەوەیە پێش هەموو شتێ زاڵ بێ بەسەر گروپە تیرۆرستیەکان. گروپە تیرۆرستیەکانیش بەداخەوە ئەتوانین بڵێین هەر هەمووی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست سەری هەڵدا و لێرە تەشەنەیان کردووە، ئیتر بە هەر هۆکارێک بێ لێرە بوون. ئەمیش بۆ نموونە لە کاری ڕێکخراوەیی بە چەند بابەتێک پۆلێن ئەکرێ، کەسێک بۆ نموونە کە فکرێکی تیرۆرستی هەیە سەرەتا پێ وترێ توندڕەو. لە بیروبۆچوونی توندڕەوی لە سەرانسەری جیهانا هیچ شتێکی لەگەڵا ناوترێ. نە ئەتوانی شکاتی لێ بکەی شکاتیشی لێ بکەی ئەم کەسە دەستگیر ناکرێ بۆ نموونە ئەم کەسە بیروبۆچوونێکی هەیە بەڵام ئەم توندڕەویەی خۆی تەنها لە مشکی خۆیا ماوەتەوە بۆ نموونە کەسێک هەیە توندڕەوە بەرامبەر بۆ نموونە بە ئایینێک بەرامبەر بە سیاسەتێک بەرامبەر بە هەر شتێکی دیکە دێت بە شێوازێکی زۆر ئازادانە قسە ئەکا ئەگاتە ئاستی ئەوەی قسەی بەرز و نزم ئەکات بەرامبەری هیچ شتێک ناکرێت لە جیهانا. بەڵام ئەگەر هاتوو ئەمە گۆڕا، خەسڵەتەکەی گۆڕا، گۆڕا بەوەی کە بوو بە توندوتیژ، توندوتیژ ئیتر ئایا بە لێدان بێ بە هەر شێوازێکی کە بێ، ئەمە ئەتوانی ڕێکاری یاسایی بەرامبەر بگری، ئیتر ئەگاتە ئاستی غرامەکردن، دەستگیرکردن، هەر شتێکی دیکە. خاڵی سێیەمیان کە ئەگاتە هۆی کوشتن و کۆمەڵێ بابەتی دیکە، ئەمە ئەگاتە بابەتی تیرۆرستی. بابەتی تیرۆرستی گروپە توندڕەوەکان لێیەوە سەرهەڵەدات. ئەمانیش کە ئێستا focus ئەخەنە سەر بابەتێکی لەو شێوە، دروستکردنی دیالۆگ، لێکتێگەیشتن، دروستبوونی بۆ نە تۆلارانس، هارمۆنی، coexistence، هۆکارەکەی چییە؟ بۆ ئەوەی ئەم بابەتانە سەرەتا لە ڕەچەڵەکەوە کە پێ ئەوترێ بابەتی توندڕەوی کە ئەمەش خۆی لە تەعەسوبەوە هەڵەکێشێ، بەرامبەر فکرێک تۆ لەوانەیە بیروبۆچوونێکی هەڵەت وەرگرتبێ یا بیروبۆچوونەکەت لە سەرەتاوە لەسەر بناغەیەکی تەندروست دروست نەبووبێت، ئەمە خۆی هەڵەکێشێ بۆ بابەتی توندوتیژی و پاشان بۆ بابەتی تیرۆرستی. ئەمان ئەیانەوێت لە بابەتی سەرەتاوە ئەمە چارەسەر بکەن، ئەگەر هاتوو کۆمەڵگای نیودەوڵەتی گەیشتە ئەو قەناعەتەی کە لە جیهانی سێیەم کە خۆیان ناوزەدیان کردووە، بە داخەوە وشەکە زۆر ناشرینە بەڵام ئیتر ئەو واقعە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و هەنێ وڵاتە ئەفریقییەکان ئەگەر گەیشتە ئەو ئاستی ئەوەی کە توانیان زاڵ بن بەسەر فکرەی توندوتیژی ئەو کاتە بە دڵنیایەوە ئەتوانین بڵێین ئەگەینە ئەو ئاستەی کە هەموو کەسێک لە شوێنێکەوە بۆ شوێنیکە بە بێ فیزە بتوانێ گەشتی خۆی ئەنجام بدات. ئێستا مادام بابەتەکە ئەوەنە گرینگە، کاتە چۆن ئەکرێت ئەم بیرکردنەوانە کە ئەگەر توندڕەوی لە بیرکردنەوەی کەسەکەیا بوو، تۆ وای لێ بکەیت بە تەعامول کردن، بە هەڵسوکەوت کردن وا بکەیت یەکەم جار پەرە نەسێنێت و دواتر لە کەسەکەشا وا بێت کە خوا نەخواستە هیچ کردەوەیەکی توندوتیژانەی لێ نەکەوێتەوە. زۆر ڕاستە، ئێستا بۆ نموونە ئەگەر نموونەیەک بێینەوە هەر لەسەر وڵاتی ئەڵمانیا خۆیان، لە ئەڵمانیا تەقریبەن 20% ئەو کەسانەی کە لە ئەڵمانیا ئەژین کۆمەڵە کەسانێکن لە دەرەوەی وڵاتەوە هاتوون، ئەتوانین بڵێین متجنسن، کە خۆی لە وازم سەرووی 5 ملیۆن تورک ئەبینێتەوە کە جنسی ئەڵمانیان هەیە، ئەمە ڕێژەیەکی زۆر زۆرە، سووری تیایە، کوردی تیایە، خەڵکی ئەفریقی تیایە و ئەفغانی کۆمەڵە خەڵکی دیکەی تیایە. ئەوەی کە لەوێ سەرنجی ڕاکێشتم، ئەم کۆمەڵە کەسانە کە لەوێ ئەژین هەر ئەو کۆمەڵە کەسانەن کە خۆیان ناوزەندیان کردوە بە جیهانی سێیەم و کە لێ ئەترسن. بەڵام لەبەرئەوەی ئەم کەسانە لەناو سیستەمێکان، سیستەمەکە ئەم کەسانەی ڕام کردوە، ئەڕۆی بۆ نمونە لە وڵاتێکەوە بۆ وڵاتی کە لەناو وڵاتانی یەکێتی ئەوروپایە کاتێک گەشت دەکەی ئەبینی ئەو کەسەی کە لەسەر جەوازات دانیشتوە هەر کەسێکە لەم جۆرە کەسانەیە کە لە جیهانی سێیەمەوە هاتووە، ئەبینی کەسێک بۆ نموونە کە کە چێکی فیزەکەت دەکاتەوە ئایا فیزەت هەیە یان نییە، هەر بە هەمان شێوە کەسێکە لە ئەم وڵاتانەوە هاتووە، ئەو کەسانەی کە وڵاتەکە بەڕێوە ئەبەن هەر ئەم جۆرە کەسانەن، لەبەرئەوە ئەمان ئەزانن بۆ نموونە وڵاتی خۆیان گەورەترین کێشەیان لەوایە نەوەی تازەیان زۆر زۆر کەمە. بۆ نموونە لە عایلەیەکا ئەو پەڕی یا یەک مناڵیان هەبێ یا نیانە و هەروەها بەساڵاچوویان زۆر زۆرە یانی تەقریبەن ئەتوانین بڵێین ئەو کەسانەی کە لە سەروی 70 ساڵ و 80 ساڵن زۆر لەوە زیاترە کە لە تەمەنی 20 ساڵ و 30 ساڵان و هەروەها ئەمان ئەبن بە بار بەسەر حکومەتەوە ئەم ئەم کەسە کە جاران. ئیشی ئەکرد بژێوی خۆی پەیا ئەکرد و نەخۆشیش ناکەوت ئێستا بژێوی بژێوی لەسەر حکوومەتە و هەروەها نەخۆشەکەوێ دوو ڕۆژ جارێ نەخۆشەکەوێ پێویستەکە حکوومەت ئیشۆرانسی بۆ پەیا بکا ئەمیش بارگرانیەکە لەسەر ئەمان لەبەرەوە هەوڵ ئەدرێت بابەتی توندوتیژی فکری لە ڕەچەڵەکەوە چارەسەر کرێت چارەسەرکردنی ئەم بابەتەش لەوێش باسم کرد و لێرەش باسی ئەکەم ئاسان نییە چونکە بابەتێک کات بۆ ماوەی سەد ساڵ دروست بێت تۆ ناتوانی لە ماوەی شەش مانگ بۆ ساڵێک یا بەلای کەم بۆ پێنج ساڵی داهاتوو بتوانی چارەسەری بکەی. من مەبەستم لە پرسیارەکە بمبورە کاک محەمەد ئەوە بوو ئەوان بێگومان لەم پڕۆگرامە تیشکیان خستۆتە سەر کۆمەڵێک تەکنیک، ئێوەش وەکو خۆتان کۆمەڵێک ئەزموونتان لەوێ باس کردووە، ئەوەی کە لە کۆتاییا ئەنجامەکان بوو، لاتان وابوو دروستترین تەکنیکەکان ئەتوانێ چی بێت؟ جوانە. ئەو تەکنیکەی کە زۆر پێویستە ئیشی لەسەر بکرێ، پێویستەکا ئەم بابەتە ببرێتە ناو مەنهەجی پەروەردەوە. لە لە پەروەردەوە ئەگەر هاتوو مناڵێک لە داینگەوە دەست پێ ئەکا، زۆر زۆر گرنگە ئەم مناڵە بۆ نموونە ئاشنا بێ بە کەلتوری جیاواز، بیروبۆچوونی جیاواز، دوای ئەوە کە ئەگاتە دوانزە ساڵ و سیانزە ساڵ زۆر ئاسایە ئێستا بۆ نمونە من یەکێک لە ڕاپۆرتەکانی بەڕێزتان کە بینیم باسی وڵاتی کینیاتان کرد کە ئیش لەسەر ڕەهەندی سێ دووری ئەکرێت من ئەو وڵاتانەم هەمووی بینیوە وڵاتە ئەفریقیەکان بۆ نە کینیا ئۆگەندا غانا کۆمەڵێ وڵاتی دیکە ڕاستیەکەی لەو وڵاتانەشدا ئێستا کۆمەڵگەی نیودەوڵەتی ئیش بۆ ئەوە ئەکەن لە ڕێی پەروەردەوە گۆڕانکارییەکی جذری بکەن لە کەسایەتی مرۆڤەکانە هەوڵەدەن بۆ نە قوتابخانەی نیودەوڵەتی بکرێتەوە قوتابخانی کەنەدیم لەوێ بینیوە ئەمریکیم بینیوە فەڕەنسیم بینیوە کۆمەڵێ قوتابخانەی جیاوازم بینیوە لەوێ کە ئیشەکرێت بۆ ئەوەی ئەم کەسانە دووبارە بەو بیروبۆچوونە و سیستەماتیکییانەی کە خۆیان ئەیانەوێ دووبارە ئەم کەسانە ڕام بکرێتەوە لە سەرەتاوە، بەڵام ئەمەش بۆ ئەوەی جێبەجێ بکرێ سەحەر خان بەلای کەمەوە 20 ساڵی پێویستە، پێویستە کە تۆ generation ێکی تازە بخەیتە ناو کۆمەڵگاوە ئەمان لە داهاتوو ئیش لەسەر کۆمەڵگا بکەن. بەڵێ کاک محمد کارو چالاکیەکانتان بەردەوامی ئەبێت یان نەخێر کۆتایی هات و پلانی داهاتووتان چیە؟ بەڵێ کارو چالاکیەکانمان بەردەوام ئەبێت پێش هەموو شتێ ئەم 70 ڕێکخراوەی کە هەڵیان بژاردبوو ئەم 70 ڕێکخراوانە ئەو ڕێکخراوانەی کە شێوازی کارکردنیان لە یەکتریەوە نزیکە و وەکو دەوڵەتەکانیش لەیەکترەوە نیزیکن، دەستەکرێ بەوەی کە MOU پێکەوە ئیمزا ئەکەن، کاری هاوبەش ئەنجامەیەن پێکەوە لە چەند وڵاتێکی جیاواز، ئێستا بۆ نموونە هەر وەکوو نموونەیەک ئێمە لەگەڵ ڕێکخراوێک لە سەرەتای ئەمساڵەوە لە وڵاتی غانا چالاکی دیالۆک و ئاشتیمان ئەنجام داوە لەو وڵاتەیە لە شاری ئەکرا کە پایتەختی وڵاتەکەیە، ئەمە جۆرێک لە ئیشەکان ئەنجامەدرێت. وە جۆری کەش ئەم کۆنفرانسانە بەردەوام ئەبێ بۆنە کۆنفرانسی دووەم بیر لەوە ئەکرێتەوە کە ببرێتە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا ئیحتیمال هەیە لە مانگی نۆ ئەنجام بدرێت دووبارە لە ئێستاوە لە مانگی پێنجەوە بۆنە کە ئێمە هاتینەوە لە کۆتایی مانگی پێنج هەتاوەکو مانگی نۆ چی کراوە پێویستەکە چی بکرێت دووبارە دێینەوە لێرە experience ەکانی خۆمان لەوێ لەگەڵ یەکتریا share ی ئەکەین دووبارە دەست دەکرێت بەوەی کە ئەم ستراتیجیەی کە ئێمە لێرەیا باسمان کرد چەندێک لەگەڵ وڵاتەکەی ئێمەیا ئەگونجێ، ئەم خاڵە زۆر زۆر گرنگە. لەوانەیە ئەمان ستراتیجیەک دابنێن بەڵام ئەم ستراتیجیە تۆزێک نامۆ بێ بە کۆمەڵگای ئێمە، لەبەرئەوە پێویستەکا شتێک ئێمە دابنێین لەگەڵ کۆمەڵگای ئێمەشا بگونجێت. ئێستا بۆ نمونە هەر لە وڵاتی ئەڵمانیا بابەتی interfaith dialogue بابەتێکی زۆر زۆر گرنگە، چونکە لەوێ کۆمەڵگایەکە ڕوو لە فرەدینی ئەکات، جاران 20 ساڵ پێش ئێستا ئەتوانین بڵێین کە موسڵمانەکان کەمینە بوون، ئێستا موسڵمان گەیشتۆتە ئاستێک لەوێ خۆی بۆ شارەوانی و بۆ پەرلەمان هەڵەبژێرێت و خەڵکەکەش دەنگی پێ ئەیات، چونکە لەوێ لەسەر ئاستی بیروبۆچوونی دینی کەسەکان هەڵنابژێرن، لەوێ کەسەکان ئایا ئەم کەسە چەندێک خزمەتی وڵاتەکەمان ئەکا لەسەر ئەو ئاستە هەڵەبژێردرێت. لەبەرئەوە ئێستا حکومەتی ئەڵمانیا پاڵپشتێکی زۆری ئەم جۆرە فکرانەیە. بۆ نمونە من یەکێک لەو پڕۆژانەی بینیم پڕۆژەی House of One بوو کە زۆر سەرنجی ڕاکێشتم. هاتوون مەعبەدێکیان دروست کردووە خۆی لە چوار ژوورە ئەبینێتەوە. یەکێک لە ژوورەکان بۆ نمونە. موسڵمانەکان تیایە وەکو مزگەوتێک بەکاری ئێنن کە ڕووەکەنە قیبلە تیایە عیبادەت ئەکەن. ژوورێکی کە بۆ نموونە مەسیحیەکان عیبادی تیا ئەکەن کە ڕووەکەنە ڕۆژهەڵات. ژوورێکی کەش بۆ نموونە یەهودیەکانی تیایە ڕووەکەنە قودس. دوایەوە ژووری چوارەم دروست کراوە کە هەر هەموویان پێکەوە لە هەمان شوێنا عیبادەت ئەکەن کە ئەمە شتێکی تازەیە. هەوڵەدرێت ئەم لێکترازانە ئایینیانە، لێکترازانە کەلتوریانە ناڵێم لەناوببرێت، چونکە بەڕاستی لەناوبردنی ئیشێکی ئاسان نییە. ئێستا بۆ نموونە هەر باسی خۆم بکەم، من لێرەیا لە کاتێک لە سلێمانی هاتوچووەکەم، دەگمەنە بێم بێ بە خەیاڵما بڵێم من کوردم نازانم چی، چونکە هەمووی هەموومان کوردین و پێکەوەین. بەڵام کە ڕۆشتمەتە ئەوێ دە جار دووبارەم کردۆتەوە من کوردم و لە کوردستانەوە هاتووم، یانی کۆمەڵێ بیروبۆچوون لەوێیا زاڵ ئەبێ بەسەرتا. بەڵام هەوڵدەدرێت ئەم بیروبۆچوونانە هەرچۆنێک بێت کەم بکرێتەوە، ئەوانەی کە ئەبنە هۆی لێکترازان. باشە ئێستا 70 ڕێکخراو لەم پڕۆگرامە بەشداریان کردووە، تەنیا یەک دانەیان ڕێکخراوێک بووە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە کە بەڕێزت نوێنەر بوویت لە ڕاستیەوە لەوێ ئامادە بووی. چۆنە کە بە پێی قسەکانی بەڕێزت کە خۆت ئەم ناوچەیە ناوچەیەکە بەداخەوە کردەوەی توندوتیژی زۆر تیا هەیە، بەڵام یەک ڕێکخراو بە پێی فیلتەرەکان تەنیا توانیویەتی لەوێ بانگهێشت بکرێت و ئامادە بێت. ڕاستە فەرموون. خۆی کێشەکە لەوایە ئەمان ئەیانویست specific ئەو کەسانەی کە دەعوەت ئەکرێ لەم بوارەیا ئیشی کردبێ. بواری دیالۆگ، لێکتێگەیشتن، تر ڕاستەکەی کۆمەڵێ فلتەری قورسیان هەبوو پێویستی ئەکرد بەو فلتەرانە تێپەڕیت بۆ ئەوی بەشداری بکەی. ئێستا بۆ نە بڵێین لە سەرانسەری عێراقا 6000 ڕێکخراو هەیە. بەم شێوازە کارکردنەی ئێمە کە ئێمە کاری تیا ئەکەین هیچ ڕێکخراوێکی کە بوونی نییە. تاکە ڕێکخراوین ئێمە کە بەم شێوازەی ئیش ئەکەین. لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەوەی کە ئاگادار بم لە میسڕیش ڕێکخراوێک چەند فلتەرێکی تێپەڕاندبوو بەڵام بەداخەوە نەیتوانی بگاتە ئەوەی کە بەشداری بکا. ئەمان زیاتر focus یان لەسەر ئەوە بوو ئەو کەسانی کە بەشدارەبن لەو بوارەیا چەند ساڵێک ئیشیان کردبێت نەک بڵێی بێن بۆ ئەوێ و لەوێ کۆمەڵێک مەرجەکان بەس ئەوەیە کاک محەمەد دەبێ لەو بوارەیا چەند ساڵێک ئیشی کردبێت؟ ئەوە یەکێک بوو لەو مەرجانە. باشە مەرجەکانی تر چی بوون؟ ئەی ڕاستەکەی ئەو مەرجەش ئاسان نییە. بەڵێ مەرجەکانی تر چی بوون؟ ئەمە ئەمە مەرجێک بوو بۆ نموونە وەکوو خۆت ئەو کەسەی کە بەشداری ئەکەی پێویستەکا لە ڕووی بەڵگەی تاوان و ئەو شتانە بە تەواوەتی خاوێن بیت چونکە تۆ کە کە دێیتەوە لێرەیا ئەبی بە نوێنەری ئەوان، ئەویش بابەتێکی ئاسان نییە، ئەگەر کەسێک خوا نەخواستە بەشداری کردبێت لە کۆمەڵێ بابەتی تیرۆرستی و کۆمەڵێ شتی دیکە، لێرە ئیدیعای ئەوە بکا بێت ئەو شتانە خایەن بکاتەوە، ئەبێ بە عەیبێکی زۆر گەورە بۆ خۆیان. ئەبێ نموونەیەکی لەبەرئەوە تەواو بێت. بەڵێ، لەبەرئەوە پێویستی بە support ی حکومەتی هەرێمیش هەیە لە بابەتێکی ئاوا کە ئەمەش یەکێکە لەو مەرجانەی کە توند بوون لەسەری. بەڵێ کاک محەمەد وەکو نوێنەری ئەوان و کە ئەگەڕێیتەوە دوای هەر چالاکییەک لە شوێنی خۆتا بۆ نموونە لە سلێمانیا لە هەرێمی کوردستانا ئەرکی تۆ چییە؟ بەڵێ ئێستا ئەوەی کە ئیشی لەسەر ئەکەین لەمەودوا لە هەرێمی کوردستانا پێویستەکا ئەم بابەتە بابەتی دیالۆگ، ئاشتی، لێکتێگەیشتن، قبوڵکردنی جیاوازییەکان، هەموو کەسێک وەکو یەکتر بینین، بە شێوازێکی ڕەنگکوێرانە تەعامول کردن، بە مانای چی بە شێوازێکی ڕەنگکوێرانە؟ یانی ئەو کەسەی کە هەیە سەیر نەکرێ ئایا ڕەنگی پێستی چییە، سەر بە چ ئایینێکە، سەر بە چ مەزهەبێکە، سەر بە چ بیروبۆچوونێکی سیاسییە، مرۆڤ وەکو مرۆڤ بینرێ، مرۆڤ وەکو سەنتەر بینرێت، ئەمانە دین وەکو ئەرکی خۆمان کە پێش. پێشووتریش لە کار و چالاکیەکانی خۆمان focus مان لەسەری هەبووە، بەڵام دێین زیاتر focus ئەخەینە سەری و لەگەڵ لایەنی پەیوەندیدار کۆبینەوە و کۆش بووینەتەوە، هەوڵەین کە ئایا بتوانین چی بکەین ئەگەر بەشێکی کەمیش بێ لەناو مەنهەجی پەروەردەمانا هەبێت و خاڵی کەش کە زۆر زۆر گرنگە ئێستا دروستبوونی scholarship بابەتێکی زۆر گرنگە کە ئیشی لەسەر ئەکرێ، ئەم application انەی کە هەیە ئایا خوێندکار بڕوا لە دەروی وڵات بخوێنێ یا کۆمەڵە کەسانی کە بێن لێرە بخوێنن یان جگە لەوەش کۆمەڵە application هەیە بۆ نۆک و ئایرێکس و کۆمەڵە application ی دیکە کە کۆمەڵە گەنجانێکە چەند لە چەند وڵاتێکی جیاوازەوە ئەڕۆن ئیسە بۆ نێمە یەکێک لە کارمەندەکانمان لە ئایرێکس بەشداری کردووە کە نوێنەری کوردستانە لە 142 وڵاتی جیاوازەوە ئەوانیش هاتوون لەوێ لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکایە بەشداری ئەکەن ئەمیش بۆ نموونە. بریتییە لە گۆڕانکارییەک لە بیروبۆچوونی کەسەکان کە یەتەوە بۆ نموونە هیچ تەئسیرێکی نەبێ ئەم کەسە بە دڵنیایەوە کاریگەرییەک لەسەر عایلەکەی خۆی لەسەر دەوروبەری لەسەر هاوڕێکانی بەجێ بهێڵێ لە ئێستایا ئەوە تەسەوەرەکەم کفایەت بێ. دەستتان خۆش بێت جا وەکو دوا پرسیاری من لە بەڕێزت ئێوە وەکو ڕێکخراوی خۆتان بێگومان ئیشتان کردووە هەنگاوتان ناوە لە کۆمەڵگایەک وەکو کۆمەڵگای خۆمان کە پێکهاتەی جیاوازی تێیە وەکو نەتەوە وەکو ئایین هەنگاوەکانتان چی بووە بۆیە کە ئاشتی دروست بکەن بەتایبەت لەنێو گەنجانا؟ بەتایبەت لەنێو گەنجانا. لەنێو گەنجانا خۆی شکور بەخوا لە ڕووی لە ناو گەنجانەش کێشێکی ئاوا نییە لە ئێستایا و تەسەوریش ناکەم دروست بێت ئەوەی کە لە ناو گەنجانە کە بابەتێک بێت لە ئێستایا زۆر جێی مەترسی بێت ئەویش ئەوەیە نەبوونی هەلی کار نەبوونی هەلی کار بەپێی پێویست خۆی بۆچی ئەکێشێت لە ناو گەنجانە ئەم گەنجە دێت لە ماڵەوە دانیشێت بۆ نە زانکۆی تەواو کردووە کەس گەنجێکی کە بە هەمان شێوەی خۆی لەوانەیە واستەیەکی هەبێ مەحسوبیات کۆمەڵە شتی دیکە لە ناو کۆمەڵگایە ئەم کەسە تەعین نەکرێت خۆی تەعین ناکرێت لەوانەیە ئەم کەسە من کۆمەڵە نمونەشم بینیوە دووەم و سێمەکانی زانکۆ تەعین نەکراون ئەو کەسانی کە بە خولی دووەم دەرچوون ئەوانە تەعین کراون ئەمە خۆی بۆچی ڕایکەشێ بۆ نادادپەروەری کۆمەڵایەتی نادادپەروەری کۆمەڵایەتی لە ناخی ئەم گەنجەیە چی دروستەکە بیروبۆچوونێکی توندڕەو دروستەکە ئەم بیروبۆچوونە توندڕەوە نەتیجە بۆ دوو بابەت ئەڕوا. بابەتێکیان یان ئەم کەسە بەرەو کۆچێکی نایاسایی ئەڕوا، ئەمیش کە ئێمە پێمان ئەوترێت جیهانی سێیەم، ئەمیش یەکێکە لە گەورەترین کێشەکان، پێمان ئەوترێت گەنج هەمووی لە وڵاتی خۆی بێزارە، بە شێوازێکی نایاسایی خۆی ئەگەیەنێتە ئێمە، ئەمیش بابەتێکە ئەبێ ئیشی لەسەر بکرێ. یان بابەتێکی دیکە کە خۆی بەرەو توندوتیژی دەست پێ ئەکا، ئیتر ئایا لەناو عایلەکەی خۆیا تەحەمولی نامێنێ، یان ئەگاتە ئاستی ئەوەی کە لە ناو هاوڕێکانی خۆیا ئەگاتە کۆتا خاڵ ڕوو لە گروپە تیرۆرستیەکان ئەکا. بەداخەوە گروپە تیرۆرستیەکان کە دەستیان پێکرد لێرەیە لە وڵاتانی دەرەوە لە ئەفغانستان و کۆمەڵە وڵاتی دیکە هاتن هاتنە ناو گەنجانی خۆمان لە ناو لە ناو عێراقا تەشەنەی سەند دوایی لە ناو کوردستانی خۆشمان گەنج ڕووی لەوان کرد. ئەگەر لەم گەنجانە پرسی بۆچی ڕووتان لەوان کرد، بە دڵنیاییەوە ئەو هۆکارانەی باسم کرد یانی کۆمەڵە هۆکارێکی موقنیعن بۆ ئەم گەنجانە کە ڕوو لەوێ بکەن. بۆ ئەوەی ئێمە ئەم بابەتە لەناو گەنجانە چارەسەر بکەین، پێویستە کە نادادپەروەری کۆمەڵایەتی کەم بکەینەوە، پێویستە کە هەلی ڕێژەی هەلی کار زیاد بکەین، پێویستە کە ناو گەنجانە بیروبۆچوونێک دروست بکەین کە تۆ ئەڕۆیت بۆ کۆمەڵە وڵاتێک بە شێوازێکی نایاسایی کۆچەکەی ئایا داهاتووی تۆ ئەبێ بە چی؟ پێویستە ئەم بیروبۆچوونە لە ناویانا زیاتر زاڵ بێ کە کاکە ئەبێ من وا بکەین گەنج لە لای خۆمان هەست بە بەسوودتن بەسوود بوون بکا بۆ کۆمەڵگاکەی. بە دڵنیایەوە ئەو ئەوە ئەو خاڵە جەوهەریەکەیە. سپاست بەڵێ ئەکەین. سپاس بۆ تۆ سپاس زۆر بۆ سپاس. بەشداری کردنت بەڕێز محەمەد عەبدولعەزیز سەرۆکی ڕێکخراوی دیالۆگ و کەلتوور سپاس بۆ زۆر سپاس بەشداری بۆ کردنت. ڕێز. بەخێر بێیت.